من کە سووتاوی فراقم، ئیتراوم بۆ چییە؟ من کە سووتاوی فراقم، ئیتراوم بۆ چییە؟ خەزنەداری گەنجی ئەشقی تۆم، دراوم بۆ چییە؟ من کە سووتاوی فراقم، میتراوم بۆ چییە؟ خەزنەداری گەنجی ئەشقی تۆ، دراوم بۆ چییە؟ من لە بەندێ ناوی بەناو بانگم، بەڵام من لە بەدێ ناوی بەناو بانگم، بەڵام یاد و ناوی تۆم لە دڵ بێ، بانگ و ناوم بۆ چییە؟ عاشقی دەرد گرانێکە، وەک پایز و خەزانێکە. عاشقی دەرد گرانێکە، وەک پایز و خەزانێکە. پیرە دەکا دڵێن دەبا، هەرە سەماڵ ڕەمانێکە. پیرە دەکا دڵێن دەبا، هەرە سەماڵ ڕەمانێکە. لە بیرە دێ ساڵانی زوو، چەند دڵەماوارەی تۆ بوو. ئێستاش هەرا و شێتەمەیانە، پاشەم چەند ساڵە هات و چوو. ئێستاش هەرا و شێتەمەیانە، پاشەم چەند ساڵە هات و چوو. وەڵا ئەزرەتیش باوی کرد، مەجنونیش تەرکی شاری کرد. گوڵا ئەزرەتیش باری کرد، مەجنونیش تەرکی شاری کرد. من مام و داخ و حەسرەتت، لەیلەش تەرکی دیاری کرد. من مام و داخ و حەسرەتت، لەیلەش تەرکی دیاری کرد. ڕسواترین پیاوی شارە، هەلاجێکی لەسەر دارە. دەدواین هەناسەی ژینم، زکری تۆیە لەسەر دارە. ڕسواترین پیاوی شارە، هەلاجێکی. لەسەر دارم، لە دوایین هەناسەی ژینم زکری تۆیە لەسەر زارم. عاشقی داگرانەکە وەک پایز و خەزانەکە، عاشقی داگرانەکە وەک پایز و خەزانەکە، پیرت دەکا دڵێن دەبا هەرە سەمار ڕمانەکە، پیرت دەکا دڵێن دەبا هەرە سەمار ڕمانەکە. لە بیرت دێ ساڵانی زوو چەند دڵم ئاوارەی تۆ بوو، لە بیرت دێ ساڵانی زوو چەند دڵم ئاوارەی تۆ بوو. ئێستاش هەر ئەو شێتەم گیانە، پاشم چەند ساڵە هات و چوو، ئێستاش هەر ئەو شێتەم گیانە، پاشم چەند ساڵە هات و چوو. دەنگە هەر خۆش بێت. زۆر زۆر بەخێر بێی کاک خەلیل. سپاس چاو. زۆر زۆر خۆشحاڵ بووین ئەمڕۆ لەلای ئێمە میوانی. منیش هەروەها سپاس خۆشحاڵ. بۆ تۆ. جەژنی نەورۆزت پیرۆز بێ. ئێمە پێمان خۆشە تۆش جەژنە پیرۆزەی خۆی بخەیت و پەیامی خۆت بنێری. فەرموو. ڕێز و سڵاو و حورمەت بۆ بینەرانی عەزیزتان. جەژنی نەورۆز پیرۆزە لە هەموو لایەک. هیوادارم ساڵێکی خۆش لە پێشا بێت بۆ هەموومان. لە هەموو بابەتێکەوە. دەستەکانت خۆش بێ مانوو نەبی، ئێمە بێگومان بەردەوام ئەبین لەگەڵ جەنابتا، کۆمەڵە بەرەمی زۆر شاد و خۆشیشت بۆ ئامادە کردووین، بەڵام ئێستا هاوکارم سەحەرمان لەگەڵایە کە ئێستا لەگەڵ خێزانێکی بەڕێزایە بۆی کە گفتوگۆیان لەگەڵ کا بزانە چۆن هاتوون بۆ دوکان، سەیرانەکەیان چۆنە، گەشتەکەیان چۆنە. من ئەچمە لای سەحەر ئەگەر گوێی لە من بێت سەحەر سڵاو لێ بێت. بەڵێ جا دەنگی کاک خەلیل خۆش بێت بە خێراتنی ئەکەی و بێگومان ئەزانن کە کاتێک کە نەورۆز یا کۆمەڵێک بۆنەی لەم جۆرە دێتە ئاراوە لەگەڵ هەموو جوانیەکان یا جوانیەکی تریشی هەیە ئەوەی کە مەجالێک و بیانویەکی جوان ئەڕەخسێنێ بۆ ئەوەی کە هەموو عایلە کە خزم و کەس و کار بە دەوری یەکەوە کۆ ببنەوە. جا لە خوا بەزیا بێ ژمارەیەکی زۆر عایلە ئەمڕۆ لە هاوینە هەواری دوکان کۆ بوونەتەوە، هەر یەکە بە یەکەوە سەری خۆیان قاڵ کردووە، بە یەکەوە دانیشتن، گەرمی گفتگۆ، گەرمی ئەنجامدانی ئامادەکاریەکان بۆ حازرکردنی نانی نیوەڕۆ. جا ئێمە ئەمڕۆ لە ئێرەیە یەکێک لەو عایلە ئازیزانە لە لایان من ئامادە بووم، پێم خۆشە خۆیان باسێکی ئەوەمان بۆ بکەن کە ئەمڕۆ لەگەڵ ئەوەی کە نەورۆزە و بێگومان دڵخۆشی خۆیان هەیە، بەڵام ئەمان چۆن ئامادەکاریان کردوە. با سەرەتا بێمە لای بەڕێزتەوە، جەژنت لێ پیرۆز بێ، پێم وابێ ئەم کەشی نەورۆز و کۆبوونەوانە بەدڵی جەنابتە وایە؟ سپاس دەکەم، مەمنونم لە هەموو کوردستانی پیرۆز دەکەم. بژی سپاس دەکەم. ئەم کەشی نەورۆز و کۆبوونەوانە ئەوەم باس کرد وتم بە دڵی جەنابتانە بۆ نموونە ئێوە حەزتان لەوەیە هەموو عایلە بە دەوری یەکەوە کۆ بنەوە بەڵێ بەڵێ وایە وایە ڕاستە. ئەمڕۆ بەیانی لە سەعات چەندەوە هاتوون؟ هەرای شەش بوو شتێکی وا بوو. باشە ئەمڕۆ سەعاتی شەش هاتوون بۆ ئێرە وایە؟ بەڵام سەرماکەی زۆر سەرمایە. وەڵا سەرمایە هەواکە ئاواکە یەنێ. زۆر وەختە ئا ئەمە سەرمایەکی ئا ئەوە لەم وەرزایە تاقیمان نەکردبۆوە وایە؟ وایە ڕاستە وەڵا ئیتر جەوەکەیە. ئەبێ لەگەڵی بڕۆی وایە؟ دە یەخوا هەر بمێنن بە خۆشی. جا بێگومان ئەزانن ئەبێ نەورۆز بەو جلی کوردی بۆ لەبەر نەکەی وایە؟ بێگومان وایە نەورۆز یانی جلی کوردی من زۆرم حەز لێیە. جەژنەکەو لێ پیرۆز بێ. پێم وابێ زۆرێک لە خاتوونەکان بە بەردەوامی خەمی ئەوە ئەخۆن ئەڵێن با نەورۆز بە جلەکەوە بێت و جلی کوردی بێت و ئینجا تەرتیباتی و هەموو ئەمانە. بەڵێ ڕاستەکەی نەورۆز یانی جلی کوردی تەرتیبی کەی. ئاڵەواڵە تێکەڵ بە ڕەنگان زۆرم حەز لێیە من. بەڵام تۆزێ جلی کوردی خاتوونەکان ساردە. ئەرەوەڵا وایە بەس ئەبێ خۆڕاگر بی چونکە ئەمە جەژنی نەتەوەی کوردە یانی جلی کوردی وانیە؟ پیاوان باشە قەمسەڵەیەک چاکەتێکی لەگەڵا لەبەرەکەن بەڵام ژنان هەرەبێ ئا ئەوە بەم شێوە جوانیەکەی دەرەکەوێ. هەرەبێ وابێت من هەر خۆم وام. جا جلی کوردی تۆزێک زەحمەت نییە بۆ هاتن و بۆ ئەوەی کە بۆ نموونە لەم بۆنانەیا ئامادەکاری بکەیت و یارمەتی خێزان بەی بۆ ئەوەی کە شتەکان دابنێن و ئاگر بگەشێنەوە شیش لەوێ تۆمان سەخت نییە؟ خۆی ئەگە جلەکە قورس بێت تۆزێ سەختە بەس من خۆم شەخسی خۆم بەلام ئاساییە وەڵا. بە دەس و بردی کەواتە بە جلی کوردیشەوە. حەزم لێیەتی و قەتیش جلی کوردی دانانێم لە هین تەنها بە جلی کوردیەوە یەمە دەرەوە. یەخوا بە خۆشی ئیشەڵا هەمیشە لە جەژن و خۆشیا بن. با من سەرەتا بێمە لای ئەم خاتوونە جوانە یەخوا هەر بە تەمەنێکی پڕ لە خێر و بەرەکەت و بە عیزەتەوە تەمەن بەریتە سەر. لەگەڵ ئەوەی کە پێم خۆشە باسێکی جەژن لە زاری جەنابتەوە ئەبیسین باسی ئەوەم بۆ بکەیت کە ئەمڕۆ تا چەند دڵخۆشی هەمووی بە دەوری یەکەوە کۆبوونەتەوە. زۆر هەر زۆر. گەلی کوردە لە هەموو خزم و کارێکیش دەستی ئێوەش خۆش بێ. یەخوا دەستی جەنابیشە خۆش بێ جا ئەمڕۆ تەبعەن نەزانین هەمووی لە ماڵەوە ئامادەکاری ئەکەن بەڵام هەمووی گوێ لە دەنگی دایکی ماڵەوە گرێ بزانێ ئەو ئەڵێ چی فەرمانەکان بەدەستی ئەوە فەرمانەکان لەلایەنی جەنابتەوە بۆ ئەمڕۆ چی بوو؟ هەر زۆر زۆر خۆش بوو هەر ئەو تازە بووم لە دایک. لەبەر ئەوەی هەمووی بە دەوری یەکەوە بوون. لەبەر خاترێ کە مناڵەکانم عایلەکەمم لەگەڵە. یەخوا هەمیشە ئا ئەوە بە دەوری یەکەوە بوون. جا ئەمڕۆ فەرمانی تۆ ئەوە بوو چی دروست بکرێ بۆ ئەمڕۆی جەژن؟ بێ ئێوە ناخۆش یاپراخمان کردووە، شفتەمان کردووە، گۆشتیشمان هێناوە بۆ برژانن. ئەک بە خۆشی بێ. یاپراخ لە کەیەکەوە؟ دوێنێ شەو پێ. بن. دە میوانی ئێمەش بن. یەخوا نۆشی گیانتان بێ. یاپراخ شەوی ڕابردوو پێچاتانە یا بەیانی زوو هەستان؟ ئیمشەو. ئەریم شەو پێچام بانی کوڵانمان. بە سڵق یا بە گەڵامێو؟ بە سڵق. خۆشبی یاخوا ئاخ دە میوانیشم بن. ئەوەنەی کە ئێوە بە دەوری یەکۆن ئێمە وازین لە لای ئێوەن و ئەوە میوانتانین زۆر سپاس سڵاون لێ بێت جێژنن لێ پیرۆز بێ کاتێک کە گوێمان لە دەنگی کاک خەلیلەوە بوو باسی ئەوە تەکرد ئەدوت لە کۆنەوە هەرچەند کاک خەلیل یەخوا تەمەن درێژ بێ ماشەڵڵا گەنجە بەڵام زۆر جار لە باشوور گۆرانیە کۆنەکانی زیاتر گوێ لێ گیراوە بە تایبەت لە ڕۆژانی جەژنا زۆر خەڵک گوێی لێ گرت. ڕاستە. پێشەکی بەخێراتنتان ئەکەم، پیرۆزبایی جەژنی نەورۆز لە هەموو گەلی کورد ئەکەم لە هەر شوێنێکی دونیا هەن و بە تایبەتی کوردانی تاراوگە. کاک خەلیل وەڵای سەوتێکی خۆشی هەیە ڕاستە من زۆر لە کۆنیشەوە گوێم لە دەنگی گرت بەڕاستی ئێستا کە گوێم لە دەنگی بوو یەکسەر سەوتەکەیم ناسیوە چونکە هونەرمەندێکی زۆر کۆنە هیوای سەرکەوتنی بۆ خوازم. ئیشەڵڵا دەنگی هەر بمێنێ. جا ئەمڕۆ هەمووی بە دەوری یەکەوە کۆبوونەتەوە. جەنابت یەکێک لەو بەڕێزانەی کە وتت ئەمڕۆ لە ماڵەوە وای کردووە دایکت دڵخۆش بێ وایە؟ بەڵێ دایکمە من کوڕی گەورەی دایکمم ئیتر تەبعەن دایکم گەورەی هەموومانە و خۆشەویستی هەموومانە. جەژنەکەمان دوو جەژنە چونکە ماتوینەتە ئێرە و دایکمان لەگەڵایە و خانەوادەکەمان کۆبووینەتەوە و کاتێکی خۆش بەسەرەبەین. ئیشەڵڵا هەمیشە بە دەوری یەکەوە بن. با من بۆ کۆتا بەشی ئەم گفتوگۆیە ئەم خاتوونە جوانەش بدوێنم. جەژنت لێ پیرۆز بێ. تەبعەن ئەزانین کە ڕۆژانی وا لانێ تۆزێ ئیش و کاری خاتوونەکان کەمتر بێتەوە لای ئێوەش وایە زیاتر پیاوان ئەم ئیشەکانەی ئەم ڕۆژانە بەڕێوە بەن یان هەر خاتوونەکان ئەبێ هەر ببن؟ سەرەتا جەژنی نەورۆز لە هەموو گەلی کورد لە کەناڵی کوردسات پیرۆز بێ لە بەڕێزتان پیرۆز بێ. وەڵا ئامادەکاریەکان بڵێین زۆربەیم لە ماڵەوە دروست کردوە بەڵام لێرە بەڵێ پیاوەکان براکانم ئامادەیەکەن زیاتر خەریکی برژاوە و شتەکان ئەبن. تۆزێ هیلاکی خاتوونەکان دەرەچێ لەم ڕۆژانە. بەڵێ بەڵێ کەمە بێتەوە لە سەیران وەکو ماڵەوە نیە لە سەیران. هەر بە خۆشیتان بێت ئیشەڵا هەمووی بە دەوری یەکەوە کۆ بێتەوە. با ئەم کوڕە جوانەش لە کۆتایی بدوێنین وەڵا بەم جلە کوردیانەوە حەق وایە قسەیەکمان بۆ بکەی. جەژنە لێ پیرۆز بێ. جەژنی تۆش لێ پیرۆز بێ. قسەکەکەی بۆ هاوتەمەنەکانی خۆت ئینجا ئەم جلە کوردیە جوانانە کێ بۆتی دووری خۆت حەزت لێ بوو یا بۆتیان دووری؟ وەڵا خۆم حەزم لێ بوو. بەڵێ جەژنە پیرۆزە لە هەموو گەلی کورد. یەخوا لە تۆش پیرۆز بێ سپاس بۆ ئێوە کە بەشدار بوون زۆر سارد بوو سپاستان ئەکەین لەگەڵمان بوون جا من ئەگەڕێمەوە لای هاوکارم سەرکۆ. بەڵێ دەست خۆش سەحەر سوپاس بۆ هەموو ئەو بەڕێزانە کە توانیان باسی سەیران و باسی هاتنی خۆیان بکەن ئێمە بەردەوامە بین لەگەڵتانە بای تر تۆزێک واز لە گفتوگۆ بێنێ چینەوە لای کا خەلیل دواتر کۆمەڵە پرسیاری لێ یەکەم ئێستا بە گۆرانیەکی شاد و گەرم و گوڕ لەگەڵمانە بێ فەرموو. دڵاکەم بێ جەهاد نییەن گریانی دڵاکەم بێ جەهاد نییەن حەتمەن دووراو دوور باڵاو تۆش دییەن حەتمەن دووراو دوور باڵاو تۆش دییەن وە پیر وەڵە پیر بۆ دڵ پیر نابێ وە پیر وەڵە پیر بۆ دڵ پیر نابێ دڵی دێوانە وەرۆ بۆ من ژیر نابێ دڵی دێوانە وەرۆ بۆ من ژیر نابێ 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 نابێ. دڵی دێوانەم لێم وا بە دەروێش دڵی دێوانەم لێم وا بە دەروێش کەوا لای کردم لە خزم و لە خێش کەوا لای کردم لە خزم و لە خێش وە پیر وەڵە پیر هۆڵ پیر نابێ وە پیر وەڵە پیر هۆڵ پیر نابێ دڵی دێوانە وەرۆ بۆ من ژیر نابێ دڵی دێوانە وەرۆ بۆ من ژیر نابێ نابێ نابێ. هەرینا نەتیجەی هەرینا نەتیجەی وەی وەی دیایی باڵای تون هەر نیشانەی وسڵ هەر نیشانەی وسڵ وەی وەی خاڵێ ئاڵای تون عازیز خاڵێ ئاڵای تون گەلا مرم گەلە گەلا مرم گەلا مرم گەلا مرم گەلە بۆ خێرە و گەلا وێژە وا لەونی نەسێنی وا لێوی نەسێنی ئەو مەجد و باڵا ڕێزە ئەو مەجد و باڵا ڕێز. ئەرێ باریکەی شاندەلە حەکمەکەی بایەنە باریکەی شاندەلە حەکمەکەی بایەنە بەرەنجاماڕۆ ماڵم وێرانە بەرەنجاماڕۆ دڵ و حەیران. هەتا بە مەیل بووی بە مەیلت ژیە هەتا بە مەیل بووی بە مەیلت ژیە ئێستا بێ مەیلی تاڵانە دنیا ئێستا بێ مەیلی تاڵانە دنیا بەرێ لەرزان لەرزان بۆ لەرزانە لەرزان لەرزان بۆ لەرزانە شەیە و گیراوە بەرز لەوبانە ڕەش بڵات گیرا سێچین لەوبانە. ئەو شەو شەوەکەی شەوە زەنگیمە ئەو شەو شەوەکەی شەوە زەنگیمە بۆ لای کێ بیبەم هەوڵ و تەنگیمە بۆ لای کێ بیبەم هەوڵ و تەنگیم. ئەرێ باریکەی شاندالا هەک بکەی بایانە باریکەی شاندالا هەک بکەی بایانە بەرەنجاماڕۆ ماڵم وێرانە بەرەنجاماڕۆ دڵ بۆ حەیران. ئای لە دوگمە و گۆبەر وەی لە خرینگای لەرزانە ئای لە دوگمە و گۆبەر وەی لە خرینگای لەرزانە بەخوای کەمارە مەسن هەر لە یاری خۆم جوانە لای کەمارە مەسن هەر لە یاری خۆم جوانە. ئەریە نارە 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 هەناری دانە دانە هەنارە نارە نارە هەناری دانە دانە برجی ڕەشت و گێڕانە هەر خانەی ئامەدە هەری ئای لە دبەوە بۆ بەرۆی وەی لە خرینگای لەرزانە ئای لە دبەوە بۆ بەرۆی وەی لە خرینگای لەرزانە بەخوای کەمارە مەسن هەر لە یاری خۆم جوانە لای کەمارە مەسن هەر لە یاری خۆم جوانە هەر لە یاری خۆم جوانە. ئەری ئاغانی من هاتم بێ شێخ کراماتم بێ ئاغانی من هاتم بێ شێخ کراماتم بێ خۆ من حەمە حەودۆستی دۆستی شکۆلم فاتم بێ ئەرێ ئای لە دوگمەم بۆ پەرۆی بەین خرینگای لەرزانە ئای لە دوگمەم بۆ پەرۆی بەین خرینگای لەرزانە بەخوای کەمارە مەستن هەر لە یاری خۆم جوانە لای کەمارە مەستن هەر لە یاری خۆم جوانە هەر لە یاری خۆم جوانە. هلا هلا. باوە رەنوارۆ هۆبڵە جەفاینۆ داڵە باوە رەنوارۆ هۆبڵە گیان جەفاینۆ داڵە ناخی داخانم هۆبڵە گیان هەورامان چۆڵە ناخی داخانم هۆبەرخە هەورامان چۆڵە جوانێ چاڵێ ڕاسی جوانێ چاڵێ ڕاسی تازە لە قەواڵاسی دڵفی تەلی کارەبا مەمکی گوڵابی شەمسی دڵفی تەلی کارەبا مەمکی گوڵابی شەمسی. هەوارە بەرزە هۆڵە گیان تەموو مزگرتی هەوارە بەرزە هۆڵە گیان تەموو مزگرتی هەلەی لە جوان بوو هۆڵە گیان ئەویش دەست بردی هەلەی لە جوان بوو هۆبەرخە ئەویش دەست بردی جوانێ چاڵێ ڕاسی جوانێ چاڵێ ڕاسی تازە لە قەواڕاسی زولفی تەلی کارەبا مەمکی گوڵۆپی شەمسی زولفی تەلی کارەبا مەمکی گوڵۆپی شەمسی. دەنگت نەڕزێ کاک خەلیل یاخوا دەنگی گیان خۆش زۆر بێت. بەخێر بێی نەورۆزە لە پیرۆز بێ سپاس. هەڵپەڕین تۆزێک ئەو سەرمایە خەری بوو ئیتر ئەهاتەوە تۆزێک بێهێزێ کردین بەڵام هەڵپەڕکێکە وای لێ کردین گوڕوتینێکی پێ بەخشینەوە دەنگت زۆر زۆر خۆش بێ. بەخێر بێی. سپاس بۆ تۆ. سپاس بۆ ئێوەیش. ئەنجا با تۆزێ گفتوگۆ بکەین. جەژنی نەورۆز لێرە لەگەڵ ڕۆژهەڵات چ جیاوازییەک بەدی ئەکەی؟ جیاوازی نێوانیان ئەوەیە کە. ئێوە یەکەم ڕۆژی نەورۆز تۆزێ خۆشترن لە ئەودی ئەوان زیاتر ڕۆژی سێنزەی نەورۆز کە پێڵن سێنزە بەدەر وەکو ئەمڕۆی ئێوەیە. بەڵێ. وەڵای جیاوازیکی نییە هەر شەو نەورۆز جەژن نەگرن هەموو یەک تۆزێک لە مایکەکە زیاتر نزیک. سەردانی گەورەکانی خۆیان ئەکەن ماڵەکان بۆ ماڵ دایک بۆ ماڵ باوک بۆ ماڵ برا سەردان ئەکەن و لە خۆشیان. نەریتێکی جوانی دیکەش هەیە لە ڕۆژهەڵات نەورۆزانە ئان هەر ئەبێتەوە بە جەژنانە بەڵام لە کاتی نەورۆزا با بڵێین ناوی نەورۆزانەی لێ ئەنرێت خۆت نێوانت چۆنە لەگەڵیا کاک خەلیل؟ نەریتی جوانی زۆرە یەکێکیانی نەورۆزانە یەکێکیش پێڵێن هەڵاتە و مەڵاتە ڕۆژێک پێش یانێ ئێوارانی نەورۆز مناڵان جەمە بنەوە بەت ئەڕۆنە دەر ماڵەکان ئەڵبەتە مە لە گوندا بووە قەدیم بەڵێ. ئەچوان لەسەر بانەکان کە حاڵەتێ وەک نیشتمان نوری ئەهاتە خوارە شوێنێکیان دروستە کرد کە نوری بێ ناو ماڵەکە لەوێەوە بە کڵاوێک شتێکیان هەناردە خوارەوە پێیان وت ئەیان هەڵاتێ و مەڵاتێ خوا کوڕێکی باشتان باتێ. زۆر باش. ئەو ساحێو ماڵیشە بە پێی توانای خۆی خەڵاتێکی هێنا لە ناو کاسە یا کڵاوەکە یان کێشابان مناڵەکانیان برد بۆ خۆیان. کەسیش نەیزانی دراوە بە کێ. ئیتر ئەم کڵاوەی سەر نەماوە ئەو شتە نەماوە لە بەر ماڵەکان تێن درگای ماڵە کوتن بێژن هەڵاتێ مەڵاتێ. هەر وەکوو شەوی بەراتی خۆمان ئێمە شەوی بەراتمان هەیە مناڵان کۆبنەوە و ئیتر عەلاگا بن و نوقڵی تێکەن و هەندێ جار پارەشیان ئەیەنێ و تر ئەوسا لە کۆنا ئێمە مناڵ بووین تورەکەیان بۆ دوریان و با عەلاگەکە نەدڕێ. چەند جار وات کردووە سەرکۆ؟ یانی چیمان کردبێ؟ یەعنی ئەوەی کە بۆ نموونە ئاوا بەو شێوەیە چووبێتیت وەڵا هەموو بەراتێک ئێمە کە مناڵ بووین ئەوە خو نەریتێ بووە نەریتێکی جوان بووە بۆمان ماوەتەوە و چووشین و بەراتیشمان وەرگرتووە و نوقڵە باشەکانمان بۆ خۆمان هەڵگرتووە کەشمان ناوە بە دایکم. وەڵا باش بوو بەخشندە بووی سەرکۆ. زۆر ماڵیش هەبوو پارەیان ئەینێ ئەوجا لەوە دڵخۆشتر. تەبعەن پارەکە بۆ بەیانی بۆ مەکتەب ئەمان بەشمان پێ کڕی و خەرجمان ئەکرد و بەڕاستی ئەو داب و نەریتە کە هەیە لە کوردەوارییا زۆر زۆر جوانە. سەحەر خانم بەهۆیەوە هەردوو لاییە هەردوو لا زانێ. لەو لاش ئەزانێ و لێرەش ئەزانێ ئێ زۆر باشە. باشە کاتم بێدڵی هیچ لام نەکردووە. کاک خەلیل ئێستا من لەلا عایلەیەکی ئازیز بووم باسی ئەوەیان نەکرد لەگەڵ دەنگی جەنابت یادگاری زۆریان هەبوو. ئیشەڵا هەر تەمەن درێژ بی بەڵام زۆرتر خەڵکی باشوور لەگەڵ گۆرانیە کۆنەکانتا یادگاری زۆری هەیە. هیچ هەوڵێکی تازەت هەیە بۆ ئەوەی کە لە باشوور کۆمەڵێک چالاکی بکەیت لێرە؟ وەڵا سەعی ئەکەم ئەگەر بتوانم جارجار قۆڵم و مەڵیش ناکەم وەلێ ئەگەر بتوانم سەرچاو ئەم شوێنیشە بۆ من شوێنێکی خۆشە چۆن من لە ساڵی 2002 هاتمەتە ئێرە. بۆ دوکان؟ ئا دوکان 2002 هاتم. بەڵێ. یانی لە 2002 ناتوم تا ئێستا. دەی یاخوا بەخێر بیت. زۆر زۆر بەخێر بیت. سپاسی کوردسات ئەکەم و سەرداری عەزیز هەروا سەردار سۆهرابی کە ئەم هەلەی ڕەخساند دووارە بێمەوە ئێوەی عەزیز بوێنم. زۆر زۆر بەخێر بێ ئێمەش زۆر زۆر خۆشحاڵ بووین. بچینەوە لای بەرهەمێکی دیکەی کاک خەلیل. با شادیش بێ کاک خەلیل. فەریدە لێ بە هەر لێرە هەر لە یەکا گۆرانی فەریدە لێ. ئەمیش بەرهەمە کۆنەکە کە وتت زیاتر لەگەڵ بەرهەمە کۆنەکان یەک دانە گۆرانی کۆنیش پێشکەشەکەین بۆ وانەی حەزیان لێ گۆرانی فەریدە بیرەوەری هەست پێشکەشتان لێ. تۆی بۆ من دیوایە فەریدە دەمڕۆ واز بێنە فەریدە چاومەست ڕەکە مەشکێرە فەریدە چاومەست. دایک دەچێم فەریدە بە سپاسی تۆیان فەرید ئەرێ لایک دەچێم فەریدە بە سپاسی تۆیان فەریدە هەر کەس دەبینێم فەریدە هەراسی تۆیان فەریدە دەبڕۆ واز بێنە فەریدە خانم دەرد و بەڵاکەت کەوێ لە گیانم. هەر باوەڕ چێت فەریدە بۆ مەستی چاوێت فەری هەر باوەڕ چێت فەریدە بۆ مەستی چاوێت فەریدە بۆ من کەپرنی فەریدە کەوتوومە داوێت فەریدە دەبڕۆ واز بێنە فەریدە خانم دەرد و بەڵاکەت کەوێ لە گیانم ئەرێ لەیل و لەیل لەیل براو نەمێرێ ئەرێ لەیل و لەیل لەیل براو نەمێرێ هێلا بەردەم جەو چەو ئارامەگێرێ هێلا بەردەم جەو چەو ئارامەگێرێ. تاڵێ لەو زوڵفە لەیلە نوقتەی لەو خاڵە تاڵێ لەو زوڵفە لەیلە نوقتەی لەو خاڵ گشتی بە قوربان چاو کاڵە و ماڵە گشتی بە قوربان چاو کاڵە و ماڵە ئەرێ لەیل و لەیل لەیل براو نەمێرێ ئەرێ لەیل و لەیل لەیل براو نەمێرێ هێلا بەردەم جەو چەو ئارامەگێرێ هێلا بەردەم جەو چەو ئارامەگێرێ. ئەرێ مەگەر من کوورەی لەیلێ زڕان گەرانم ئەرێ مەگەر من کوورەی لەیلێ زڕان گەرانم ئەریە ساتی ئاگر لەیلێ بەرای لە گیانم ئەریە ساتی ئاگر لەیلێ بەرای لە گیانم دەشمی لالە دەشمی لالە ئەو پەنجا جوانە بێنی ماچووکەم بێنی ماچووکەم پەرچەم ڕەیحە وەی خەڵدانە دانە. ئەرێ بە هەر حاڵێ بۆ لەیلێ شەو بەڕۆ بەرۆ ئەرێ بە هەر حاڵێ بۆ لەیلێ شەو بەڕۆ بەرۆ ئەرێ خوایا سامەرگێ لەیلێ سەعر چێشکەرۆ ئەرێ خوایا سامەرگێ لەیلێ سەعر چێشکەرۆ دەشمی لانە دەشمی لانە ئەو پەنجا جوانە بێنی ماچووکەم بێنی ماچووکەم پەرچەم ڕەیحە وەی خەڵدانە دانە. دەنگت نەڕزێت زۆر زۆر سپاس. دەنگت هەر خۆش بێت.